بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأمته أجمعين إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله. خوای گەورە تاعەتی هەموو لایە قبوڵ کا ان شاء الله. یا ربی خوای گەورە لە بەهەشتەکەی خۆیان ئاوا کۆمان کاتەوە ان شاء الله لە خزمەتی پێغەمبەرا صلی الله علیه وسلم. مسلمانەکان ڕەمەزان وتمان مانگی ڕۆژووە، مانگی تەراویحە. ئەمشەو باسی ئەوە ئەکەین ڕەمەزان مانگی ذیکرە. مانگی چییە؟ ذیکر. ذیکر یعنی چی؟ یعنی دایمە خوات لە یاد بێت. یعنی چی؟ دایمە خوات لە چی بێت؟ دایمە خوات لە یاد بێت. خوای رب العالمین دایمە لەگەڵتایە. لە قورئانی پیرۆزدا لە هیچ شوێنێکا نەیفەرمووە شت زۆر بکە، نوێژ زۆر بکە، ڕۆژوو زۆر بکە، ئەوە زۆر بکە، ئیلا چی نەبێ؟ ئیلا ذکر نەبێ. فاذکروا الله ذکرا کثیرا. ذکری خوا بکەن بە زۆری بەردەوام. زانایەک ئەفەرمێ من ئەزانم کەی خوا ناوم ئەبات، کەی خوا باسم ئەکات. وتیان چۆن شتی وا ئەبێت؟ فەرمووی خوا ئەفەرمێ فاذکرونی ئەذکرکم. کاتێ من ناوی خوا ئەبەم، ذکری خوا ئەکەم، خواش ذکرم ئەکات. کەواتە ئەزانم کەی خوا ذکرم ئەکات. ئەچینە سەر بەسەرهاتەکە. طبیعی ئەگەر ئەم باسانە چیرۆک و بەسەرهاتی واقعی تیا نەبێت تووشی مەلەل ئەبین. گوێ بگرن بۆم بەسەرهاتە کە لە ئەثەرا هاتووە و صحیحە. هەموومان سلەیمان پێغەمبەرمان بیستووە علی نبینا و علیه الصلاة والسلام. بیستومانە سلەیمان پێغەمبەر علیه الصلاة والسلام ئەو مڵک و ئەو سەروەت و سامان و ئەو دەسەڵاتەی سلەیمان هەیبووە علیه الصلاة والسلام بە هیچ کەسێ نەدراوە. خۆی فەرموویەتی، فەرموویەتی خوایە مڵکێکم بەرێ دوای خۆم نەیەی بە کەس. هەرچی دەسەڵاتی سەر ئەرز هەیە بە ئەندازەی ڕبع ڕبعێکی سولەیمان دەسەڵاتی نەبووە. خوا فەرمێ لە قورئانا سەخەرنا له الریح، بامان بۆ مسەخەر کردبوو با. با جا ریح مفرەدە، ریاح جەمعە. بە مفرەدی ریح بای توندە و بۆ عەزابە، بە جەمعی ریاح بۆ نیعمەتە و شنەبایە. ئەو ریحەی، ئەو با توندەی کە هەموو دنیا کاول ئەکا کە هەڵی کرد، خوا ئەوەی دابووە دەست سولەیمان. سولەیمان بە ئاسمانا ئەفڕی، ئەمری بکردایە بە با، ئەم شارەی هەڵئەگرت بۆ ئەو شارەی، بۆ شوێنێکی تری ئەبرد، ئەم خانووەی هەڵەگرت ئەیبرد بۆ وڵاتێکی تر. ئەمە دەسەڵاتێکە کەس هەیەتی لەم سەر ئەرزا؟ دەسەڵاتێکی تر. علمنا منطق الطير، زمانی هەرچی مەخلوقات هەبوو ئەیزانی. دەسەڵاتێکی تر. هەر کەسێک لەو پەڕی دنیاوە قسەیەکی بکردایە ئەم بایە قسەکەی هەڵئەگرت و ئەیبرد بۆ سلێمان، سلێمان گوێی لێ بوو. ڕۆژێک پیاوێک بە گاسنەکەی زەوی ئەکێڵا، گاسنی ئەو کاتە هەرچێگە بێت ئیتر ئایا بە گا بووە کێڵانی زەویەکەی گاسنی پێ بووە بە چی بووە هەرچێگە بێ، عەرەب پێڵەن میحراس، پێڵەن چی؟ میحراس، واتە ئالەت الحرث، ئامێری زەوی کێڵان. پیاوێک زەوی ئەکێڵا، کتوپڕ بینی سەرەوەی تاریک بوو، سەر ئەرزەکەی تاریک بوو، هەورێک هات ئاسمانی گرت، کە سەری بەرز کردەوە کابرای کشتوکاڵچی و فەلاح، بینی سولەیمانە ئەفڕێ بە ئاسمانەوە، فەرشێکی ڕاخستووە و وا بەسەر فەرشەکەوە و بیساتی پێ ئەڵێن ئەفڕێت. ئەم پیاوە لە دڵی خۆیا بە دەنگێکی نزم یا بە دەنگێکی بەرز سەیرێکی کرد سولەیمان بە ئاسمانەوە ئەفڕێ عەلەیهی الصلاة والسلام، وتی، ان اللە آتی آل داود ملکا عظیما، بەڕاستی خوای پەروەردگار بەخشوویەتی بە ئالی داود موڵکێکی گەورە، دەسەڵاتێکی زۆر، ببینە چۆن ئەفڕێ. یەکسەر ئەم بایە، ئەم ڕەشەبایە، ئەم قسەیەی هەڵگرت و نەقلی کرد بۆ لای سولەیمان، سولەیمان قسەکەی 20. سولەیمان گوێ لە قسەکەی بوو. سولەیمان فەرمانی کرد بە ڕەشەباکە و بە باکە، بمبە لە زەوی ئەو کابرا جووتیارەدا بمنیشێنەرەوە. سولەیمان هات لە نزیکی کابرا نیشتەوە و چوو بۆ لای. فەرمووی ماذا قلت؟ چیت وت؟ وتی شتێکی وا نەبوو. وتی چیت وتوە؟ فەرمووی چیت وتوە؟ باکە بۆی نەقڵ کردووم بیڵێ. ئەفەرمێ وتی وەڵاهی کاتێ تۆم بینی بە ئاسمانا ئەفڕیت غیبتەم پێ بردی وەکو بڵێی حەزمە کە منیش وەکو تۆ وابم. وتم بەڕاستی ئالی داود کە سولەیمان کوڕی داودە علیە الصلوة والسلام موڵکێکی گەورەیان پێ بەخشراوە خوا موڵکێکی زۆری پێ بەخشیون. ئەوەم وت. سولەیمان سەڵات و سەلامی خوای لەسەر بێ فەرمووی چی؟ گوێ بگرە مسڵمان ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی والله أيها الحراث ئەی ئەی جوتیار گوێ بگرە ئەی ئەو کەسەی کە زەوی ئەکێڵی گوێ بگرە والله لتسبيحة واحدة أو تكبيرة واحدة أو تحميدة واحدة أو تهليلة واحدة خلف هذا المحراث وأنت تعمل لله خيل خير لك من ملك آل داود. وتی گوێ بگرە قەسەم بەخوا ئەی کابرای کشتوکاڵچی ئەی کابرای فەلاح الحمدللەیەک لا اله الا اللەیەک اللە اکبرێک سبحان اللەیەک لە پشتی ئەم ئەم گاسنەوە کە تۆ ئیشەکەیت لەبەر خوا ئیشەکەیت و ڕزق و ڕۆزی بۆ مناڵەکانت پێیا دەکەیت زکرێکی ئاوا لە پشتی ئەم گاسنەوە بیکەیت خێری زیاترە بۆ تۆ لە هەموو موڵکی ئالی داود. وتی چۆن؟ چۆن شتی وا ئەڵێی؟ وتی گوێ بگرە، موڵکەکەی ئالی داود کە من کوڕی داودم ئەڕوات، بەڵام قسەی جوان ئەمێنێتەوە، زیکری جوان ئەمێنێتەوە نافەوتێت، الحمدللە هەر لە فەزایا ئەمێنێتەوە نافەوتێت، لا الە الا اللە نافۆتێت، سبحان اللە نافۆتێت، ئەرێ پرسیارێ ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم کوا موڵکەکەی سلێمان؟ کوا دەسەڵاتەکەی؟ کوا باکەی؟ کوا ئەو هەموو سەرەت و سامانەی؟ کوا جنەکان و کوا عفریتەکەی؟ ماوە؟ ماوە ئەرێ؟ دەی شتی خێر ئەوەیە کە بمێنێتەوە، استغفر اللە ئەمێنێتەوە، سبحان اللە ئەمێنێتەوە، لا اله الا اللە ئەمێنێتەوە، ئەم شتانە ئەمێننەوە. بۆیە فەرمووی تەسبیحاتێ لە پشتی ئەم گاسنەوە تۆ ئەیکەی خێری زیاترە لە هەموو موڵکەکەی ئالی داود. با ئێمە ئەهلی زیکر بین لە ڕەمەزاندا زۆر یادی خوا بکەین ان شاء الله. خوا بمان کە بە ئەهلی زیکر، خوا بمان کە بە ئەهلی لا اله الا الله، سبحان الله، الحمد لله، الله اکبر. خوایا زمانمان پاراو کەی بە ذکری خۆت، خوایا بە ئەهلی ذکر حەسێبمان بکەیت، خوایا لە گوناحمان خۆش بیت، لە گوناحی ئومەتی پێغەمبەر خۆش بی، خوایا شیفای نەخۆشەکانمان بەی، خوایا شیفای نەخۆشەکانمان بەی، هەر کەسێ نەخۆشە و داماوە و زەلیلە خوایا شیفای بەی. یا ربی خوایە گیان ئەوەی قەرزارە قەرزی بۆ دەفع بکەی، ئەوەی مشکلەی هەیە بۆی چارەسەر بکەی، ئەوەی نیازی خێری هەیە بۆی جێبەجێ بکەی. یا ربی خوای پەروەردگار لە گوناحی ئەهلی ئەم گەڕەکە خۆش بیت. ئەوانەی خزمەتی ئەم مزگەوتە دەکەن یاڕەبی خوایە مۆفەقیان بکەی. ئەوەی چاکەیان ئەوێ بۆ عەبدەکانی تۆ خوایە چاکیان بۆ بکەی. ئەوەی دڵسۆزی خاک و خەڵکە خوایە مۆفەقی بکەی. ئەوەی خائینە خوایە بێ حورمەتی بکەی. خوایە بە ئیسلامەتی بمانژێنی، بە ئیسلامەتی بمانمرێنی. خوایە بەر شەفاعەتی پێغەمبەرمان خەی. والسلام علیکم ورحمة الله وبرکاته.